مامۆستا ئەکرێ دوو کەس هەمان کۆرس بەکار بێنن؟ من ئەچم کۆرسێکی ڕفیقێکم بەکارێنم و ئەتیادی قەیچێکە. ئەو شتە نابێت. لەبەرەوەی کۆرسی تۆ بە پێی لەشی تۆ ئەنووسرێت. بەڵێ. چۆن؟ تۆ هەندێک چەوری هەیە لە هەندێک بەشی لەشدا جیاوازە لەگەڵ هاوڕێکەت. یان بابینە سەر ئەوەی کە من زۆربەی کات ئەم نمونەی ئەهێنمەوە بۆی یاریزانەکەم یان کەسی بەرامبەرم باشتر تێبگات. زۆر باشە سێرەکەی تۆ باوکت ئاسنگەرە. بەڵێ. یان بابین مقاڕنەکە بەو شێوەیە بکەین تۆ دوو برات هەیە لە ماڵەوە. بەڵێ. یەکێکیان هەر لە مناڵیەوە دەستی ناوە لە هیچ شتێک بەس قەڵەمێکی گرتووە بە دەستیەوە و شتی نووسیوە. نا براکەی تر ئاسنگەرە. باشە کامیان بەهێزترە ماریا؟ ئەکید ئەوەی کە ئاسنگەرە. باشە ئەی من کۆرس بۆ کەسێک کە ماسولکەکانی بەهێزە بنووسم فەرق ناکە لەگەڵ کەسێکە کە ماسولکەکانی هیچ هێزێکی تیا نییە؟ ئەکید وایە. کەواتە ئەمە جیاوازیەکی گەورەیە. بەڵێ. کۆرسی کەسێک بۆ کەسێکی تر نابێت. کۆرسی کەس بەکارمێن و هەر کەس و کۆرسی تایبەتی خۆی هەبێ. مامۆستا کۆرسەکان بۆ نمونە بۆ کەسێک کە کێشی زۆرە فەرقی هەیە لەگەڵ کەسێکە کە کێشی کەمە یعنی وەرزشەکانی فەرق ئەکات؟ کۆرسی کێش سەرخستن شتێکی ترە کۆرسی کێش دابەزاندن شتێکی ترە. وەرزشەکانیان چین؟ وەرزشەکانیان ئەتوانین بەو شێوەیە بڵێن کە وەرزشی کێشدابەزاندن ئەوەیە کە تۆ زۆرترین cardio ئەبێ کەسەکە ئەنجامی بات. cardio کان بۆ نمونە ڕێڕۆشتنە، treadmill ە، ئەنجامدانی مەلەکردنە، ڕاکردنە، پەتپەتێنە، کۆمەڵێک HIIT ە، زومبایە، ئەو یاریانەی کە چەوری ئەتوێننەوە. ئەی بەوە وای ناوبنی. ینی ئەو ڕاضانەی کە زۆر هیلاکتەکە. ئەو یاریانی کە زۆر هیلاکتەکات ئەمە بۆ کێش دابەزاندن. بەڵام کاتی نەسەر کێش سەرخستن پێویست ناکە کەسێک کە بیە کێشی سەرخا بچێ cardio زۆر زۆر ئەنجام بات. بینیومە کە کەسەکە ئامانجی سەرخستنی کێش بووە. بەڵام تۆ کە ئەچیتە هۆڵێکی لەشجوانیەوە ناکرێن نیو سەعات پێشەوەی یاریەکانی ئەنجامی بچی نیو سەعات cardio ئەنجام بین نە ئەم شتە غەڵەتە. کەواتە کەمترین cardio و زیاتر بە پێی ڕێنمایەکانی ڕاهێنەرەکە ئەڕۆی focus ەکەیتە سەر ئەو یاریانەی کە لە کۆرسەکە بۆی بۆ نووسراوەیان بۆ کەسێک کە کێشی سەرخات. واتە ئەو کەسانی کە کێشیان سەرەخەن پێویستە cardio کەمتر بکەن بەڵام هەر پێویستە کات cardio بکەن وانە؟ بۆ گەرمکردنی جەستەی پێشەوەی تەمرینەکانی بکات ئەبێت. کاتە بێت هەر کەسۆ ئاگاداری شێوازی جەستەی خۆی بێت کە چۆن وەرزشەکانی بۆ دائەنرێت. ئەبێ ئاگەداری شێوازی یاریەکانی بێت و نابێت یاری کەسێکی تر بکات ئەبێت ئەو یاریانە بکات کە بۆی دانراوە.